نامری بەیانی بارانە. ئەی یار تاکە لە جوانیدا لە دڵ میهرەبانیدا، یار تاکە لە جوانیدا لە دڵ میهرەبانیدا، لە شاری سلەیمانیدا نییە شان لە شانیدا، پلەی یەکەمی وەرگرت یارم لە شاجوانیدا، ئەو گوارەی لە گوێدایە ئەو جانتای لە شانیدا، دڵم ڕاست لە ژی لەگەڵ لەرەی گوارەکانیدا، کە یار هات پەیمانیدا با دڵ و گیان قوربانیدا، پەیمانی پێکۆبوون و مردن و ژیانیدا، دوای چەند ساڵ خۆشەویستی بڕیاری تۆرانیدا، منی جێهێشت و هەوڵی سەروەت و سامانیدا، ئەو لە خۆشی و دڵشادی من لە نیگەرانیدا، بەس ڕۆژێک دێ بسووتێ ئەو لە پەشیمانیدا، شیروانی کافتریا بیبینم لە خۆشیدا، لە خزمەت کاک هێمنم ئەو بەندەم بۆ حەوادا، بۆ کەیفی زیراری تاکە لە کوردستاندا، لە لای کاک ئیبراهیمم حەوای دەدەم ئەو بەندە، بۆ یوسف مەسیفی تاکە لە کوردستان. ئەی یار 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 تۆم یاری چەند دڵسۆز و لەباری، یار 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 تۆم یاری چەند دڵسۆز و لەباری، ئەگەر ناتهەوێ بمرم وەرە لام بە یەکجاری، شنۆت لەسەر دەگێڕم تا دگاتە پیرانشاری. ئای ئەو یارێ باوەفایە دەگریا دەپاڕەوە، دڵکوت ناڕەحەت مەبە چۆرم من خۆشی داوە، دەیکوت بە خۆم ناشم جەرگ و دڵم سوتاوە، داویانم بە یەکدانەی شیت و ژیر و خەتماوە، هەر دەبێ تا ژیەدار بم هەتا خەلبەندم ماوە، هەر دەبێ تا ژیەدار بم هەتا خەلبەندم ماوە، بۆ کاک یوسف مەسیفی باب و باپیری پیاوە، بۆ کاک محەمەد یەرانی شینیوی لە تۆ ناوە، بۆ محەمەد ڕۆژهەڵاتی لێی دەکەمەو سڵاوە، کوردستان یەک پارچەیە هەتاکو دنیا ماوە، بۆ من هیچ فەرقێ ناکا باکوور باشوور ڕۆژاوا، بۆ من هیچ فەرقێ ناکا باکوور باشوور ڕۆژاوا، کوردستان یەک پارچەیە بەو کەسەی بە ئەواوە، مەرامی پێشەوایە کوێر بم ئێستا نەماوە، بۆ کاک کەیفی زراری لێی دەکەمەو سڵاوە، لەگەڵ سەرباز مەسیفی بۆ مەشکۆلە و داناوە، بۆ شێروانی کافتریا بووی دڵم بەو دووچاوە، مرادی کوڕی شێروان مرادی کوڕی شێروان بۆی بڵێم مەسەوەنراوە، بۆ هێمن مەسیفی بۆ مەشکۆلەی داناوە، لە خزمەتیان دامە و ماڵێ مەبەش نەکراوە. هەرای خەم واز ناهێنی بۆ بەسەر دڵ مەزاڵی، بۆ ساتێک دڵ و ڕوحم لە خەفەت نابێ خاڵی، وا تەمەنم بەسەر چوو نەگەیشتم بە خۆشحاڵی، زۆر خەم و دەردم بینی هەتا 28 ساڵی، خۆزگە هەر گەورە نەبام سەد خۆزگەم بە منداڵی، نەمدیبوو خەم و خەفەت نەمدیبوو تەنگی و تاڵی، نەمدیبوو خەمی دنیا هەر نەمدیبوو جەنجاڵی، دڵخۆشیم هەر نەدیوە هەر نایزانم هەواڵی، من خۆم نەبێ هیچ کەسێ لە حاڵم نابێ حاڵی، پێم سەیرە ژیان بۆچی بە دڵ تەنگیم خۆشحاڵی، شیروانی کافتریا پاڵم داوەوە پاڵی، لە بۆ ئەحمەد چاوەڕێ نەبینی تەنگی و تاڵی، لە خزمەتیدا هەمە نەبینی تەنگی و تاڵی، ئێستا کە لە سجنن ئێستا کە لە سجنن چون کوڕی ڕۆژی تاڵی، ئێستا کە لە سجنن چون ڕۆژی ڕۆژی زاڵی، بۆ حەمەی شەرمینە پایەدار بی و نەناڵی، ئەوا لە خزمەتیدام عومری بستە 100 ساڵی، لە بۆ کەیفی زراری دەڵێی ڕۆستەمی زاڵی، دەڵێی ڕۆستەمی زاڵی خاوەن گرز و گەپاڵی. ئۆی ئەوڕۆ یار و دوێنێ یار ماندوو نەبی کۆنە یار، ئەوڕۆ یار و دوێنێ یار ماندوو نەبی کۆنە یار، یارم بارگەی لێناوە سەفەریە بۆ پیرەشار، دەچمەڕێی دەیژێرمەوە ناهێڵم بڕوا هەوژار، هەردوو کوڵمانی دەمژم ئایا لێ دێوە کەنار، لەلای کۆرسە دەنوەرم زیاتری لە مامە بەختیار، بۆ مامە ساڵمەتە ئەوە شازی بلیم بەردار، بۆ کاک کەیفی ژراری ڕوو لە تۆ دەکەم ئەوزار، بۆ کاک بژار کاشانی هەلەباتی جارێ 100 جار، بۆ کاک سەرباز مەزیفی حەق بژی پیاوی ناودار، لە خزمەتی دامە بۆی دڵم مەزار بەر، لە خزمەتی دامە بۆی دڵم مەزار بەر. هەی کوفتلی هەی یارەکەم دەڵێ کۆسرەت بۆ بیرێ نەکەیتەوە، تۆ ڕۆژانە ئیش دەکەی پارە خڕ دەکەیتەوە، هەی 4000ت دەستکەوێ دەڕۆیت و دەخۆیتەوە، شەوان هەتا 12 شەو بۆ ماڵێ ناڕۆیتەوە، دەڵێ پارە دات دەبێ. ناشمەوێ بمدەیتەوە، بەس کە بووم بە خێزانت دەبێ هەق بکەیتەوە. بۆ هەڤاڵ تەنیایە برای خۆم دیتۆتەوە، بۆ شیروانی کافتریا شانازیە بۆ نەتەوە. کوانێ کەیفی زراری ئەو بەندەی دەڵێمەوە، ئاو لە کانیەک بخۆم قەت پڕی ناکەمەوە. مەسەلەی پێشینانە باش بوو بیرم ماتەوە، هەر کەسێ بەرز بفڕێ نزم مەنیشێتەوە، کەسێ بەرز بفڕێ نزم مەنیشێتەوە. لە بۆ حەمەی شەرمینە با بیرم نەچێتەوە، شەق بدا لە هەر بەردێ دەیکا بە چلکەتەوە. ئەی کورتەی خاڵدانە جانە بە ژیان نەوێ ئەو ژیانە ئاسکی گەتاوی ژاران مەمسی لەشی ساوانە دەڕبی ئاوێزانت بم دەرد و دەرمانم دیانە توربەی دڵ لێدانمە تەنها ئەو بۆ من ژیانە یادی عەمەی شەرمینێ بووی دەڵێم ئینساکانە هیچ کات خەمی بۆ ناخۆم زیندان جێگای شێرانە هیچ کات خەمی بۆ ناخۆم زیندان جێگای شێرانە شیروانی بکە عەفە مەنزورم کاک شێروانە لە خزمەتی جامە پێیاو دەڵێن پیاوانە بۆ کاک ئەحمەد چاوەڕێ چاومان نەبیە دڵمانە بۆ کاک کەیفی زراری و سەروەرم کاک شێروانە بە مراتەڵ دەڵێم شاد بێ ناساقانە بە مراتەڵ دەڵێم هەر بۆ نازە تاقانە بۆ ئیبراهیم تاقانە ئەو سۆمای دوو چاوانە بە کاک بژارەڵ دەڵێم بۆ بژاری کاشانە لە خزمەتیان دامە تەک بە تەگە و دۆستانە. هەی جوانتر لە حۆری و پەری لە خۆت نەمکەی بێبەری، من لە ژیان ماتۆی جوانترین یادم بەری. چۆن دەتوانی بێ من ژیانت بەسەر بەری، چۆن کۆسرەتت بریودا دڵاوت کردە سەری. تۆ لای من شازادە بووی ئێستا بۆ کێ نۆکەری، ئەو ڕێگەیەی بۆی ڕۆشتووی من بینیومە ئەو سەری. کۆتاییەکەی شکستە ئەو ڕێگەی وای لەسەری، شیروانی کافتریا یەکی بێ ڕکابەری. لە بۆ حەمە ئێرانی برای کۆسرەت ئەنوەری، بۆ کاک هەڤاڵ تەنیایە بەندە بۆ تۆ نۆکەری. کوانێ کەیفی زراری وەک حەزرەتی عومەری، کوانێ کەیفی زراری وەک حەزرەتی عومەری. لە خزمەتیدا هەمە یەکی بێ ڕکابەری، کاکە سەرباز مەسیفی برای کۆسرەت ئەنوەری. هەردەم لە خزمەتیدام هیچی لێ هەڵناوەری، هیچی لێ هەڵناوەری. ئای دەردت لە من سبێدا وا دەڕۆی بە پارشێدا، ئای پەلەم کرد گەر بیگەمێ شانێکم لە شانی، ئەی زۆر بە ناساوڕی داوە خۆم زانیست نێوان نەدا، زۆر بە ناساوڕی داوە خۆم زانیست نێوان نەدا. هەر بە ناسپەی وتم سەر لەشی لام لێ لادا، بۆ کاک محەممەد مێرانی ئەو بە من بەدڵی دادا. لە 100 دۆلارەکەی وی ئەتۆ شاباشی ویستە، لە 100 دۆلاری سەرباز 50,000 شاباشە. هەی ماڵە بابم ئەو کچەیە زۆر بەلار و لەنجەیە، گریام و پاڕامەوە پێم وت ماچێکم دەیە. دەی دەبڕۆ هەتیوە عەیبەم بۆ تۆ ئەو قسەیە، جارێ ماچت نادەمێ چونکی دەست نوێژم هەیە. شیروانی کافتریا ئەم شۆکانە لێرەیە، لە خزمەت کاک شیروانم بۆ خۆی برا گەورەیە. بەندیش پیاوی خۆی دەوێ وا نەزانی گەمەیە، گەعدە بێ شاباش کردن وەک برنجی بێ شلەیە، گەعدە بێ شاباش کردن وەک برنجی بێ شلەیە. لە کوێیە تازە زاو بەندەی منەوەیە، شاباشی کاکە سەرباز عایدی کاک حەمەیە، شاباشی کاکە سەرباز عایدی کاک حەمەیە. ئەللە قوربانە دەبم هەڤاڵ قوربانە دەبم بۆ ئەو برا گەورەیە، لە خزمەتیدا هەمە بۆ ئەو زاوا و بووکەیە. هیچت نەناردووە برایەتی کوا ئەوەندەیە. ئای خۆشە کە مردم شێنم لە باڵای بەرزت چاکرێ، تاڵێک لە زولفی ڕەشم بەسەر چیەلەکەم دادرێ، ئای تاڵێک لە زولفی ڕەشم بەسەر چیەلەکەم دادرێ. وەسیەتێکەوە دەیکەم لە دنیا نەڵێ ناکرێ، بۆ کاک محەممەد ئێرانی بۆ ئەو بەندەی ژێڕاگرێ. 100 دۆلارت خواردووە سوێن بێ بەو شێخە یەکرێ، 100 هەزاری بۆ خۆی 45ی بۆ من بنێرێ. دەبینێرە مەسەکە. هەی دەرد و دەرمانم سەبری، جوانی دێی و ڕادەبری، هەق هەی پێکەنینی دێ وەک کەوی بەزگی بەفری. دوێنێ دایکی لێی داوە هاتووە لەسەر من دەگری، دوێنێ دایکی لێی داوە هاتووە لەسەر من دەگری. بۆ کاکە هەڤاڵە بۆ بەندەی گوێ ڕاگری، تایبەت بۆ کاکە ڤاڵە بۆ بەندەی گوێ ڕاگری. کاکە شتێک بنێرە خۆ بۆ مردی هەڵناگری، خۆ بۆ مردی هەڵناگری. ئاینی زفت و قەیتانت خەیاڵیش بیری نەک عەرەبێنەی لەحن و مەرجان لە سوورایی داتاکە سەدجار ڕەڵم مژیوە وا شەردم دەوا ناکا بۆ کا کەیفی شراری تۆ گەورە بەو من سووکە لە لای عەمە دانیشتووی بۆ خۆت حەمەی عاڵیکە سەد دۆلاری خواردوە شوێن بەو شەیدەی لەمەکە سەد هەزاری بۆ خۆت 45ی بۆ من بەڕێکە سەد هەزاری بۆ خۆت ئەوی دیم بۆ بەڕێکە دەڵێ عەیبیەوە شوێن بەو سەیدەی لەمەکە ئەو سەد دۆلارەی وەشخۆ وەکو گەزۆی عەڵاوکە ئەو سەد دۆلارەی وەشخۆ وەکو گەزۆی عەڵاوکە پارەی بەدەم بە محەممەد ڕۆحم بە بابی ناک پارەی مەدە بە عەمای ڕۆحم بە بابی ناکە. هەی لەباری ئەو چاوەی دەمرم لەسەر یەکی داناوە لەبەر ئەو خوایە دەمرم ئەو جوانیای بە تۆ داوە هەی چاو و برۆت هیلالین گۆشەیان ڕاکێشاوە پایەدار بێ کاک هەڤاڵ لێم نەمری تازە زاوە بۆ هەڤاڵ تەنیایە دەک بژی تازە زاوە لە خزمەتیدا هەمە هەرچی بڵێ بەو چاوە بۆ محەممەد ئێرانی نەڵێ بۆم نەوتراوە پێم وابێ 100 دۆلار حەمە مفتەی لێداوە، پێم وابێ 100 دۆلار حەمە مفتەی لێداوە. بۆ کاک یوسف مەسیفی دەیڵێم چی نەوتراوە، کوانێ بژار کاشانی لە کوێ لێم بەجێماوە. کاک ئیبراهیم تاقانە ئەو بەندەم لە پڕتاوە، بۆ شێروان کافتریا پاڵی وە پاڵم داوە، لە خزمەتیدا هەمە یاخوا نەبێ بە چاوە. بژی کەیفی زراری وەکو بابی خۆی پیاوە، بژی کەیفی زراری وەکو بابی خۆی پیاوە. ئەو گلەیەت لێ دەکەم ئەمشەو هیچت نەداوە. ئۆری وەک تۆ لە کەیوان نابێ بە کارواڵی خەراوێ بە شەر دەشوو بەبانەی بە شەر دەشوو بەبانەی قیمەتی تەواو نابێ لەلای کۆشە دەنوەرم گوێ لە بەندی برات بێ بۆ کاک حەمە ئێرانی سەرچاوی من بەخێر بێ بۆ کاک حەمە ئێرانی سەرچاوی من بەخێر بێ ماڵی دنیا هیچ نییە پیاو پێی ئاوا شەلف بێ ماڵی دنیا هیچ نییە پیاو پێی ئاوا شەلف بێ سوکەی مامە سەربازم بەدنانی کەمی نەبێ بۆ کاک کەیفی شراری بێ دەرد و بێ بەڵا بێ هەڤاڵ ساڤا زێڕینە ئەو پەیوەندەت پیرۆز بێ بۆ بژار کاشانی سەرچاوی من بەخێر بێ بۆ کاک یوسف مەسیفی ئەڕعەم بە قوربانی بێ لە لای مامە شێروانم بێ دەرد و بێ بەڵا بێ. هەی ماڵە بابم منیرە قەوسی ئەبرۆی وەک شیرە برژانگی دەڵێی تیرە چاوی ڕەشتر لە قیرە تۆی بوومە مامە پیرە کراسی بەری حەریرە دەستەڵگیری باڵای نیم با لێم دەن بۆ شێستیرە دەستەڵگیری باڵای نیم با لێم دەن ئەو شێستیرە بۆ شیروان کافتریا دانیشتووە وەک مدیرە ئەگەر بمخەنە قەبر من کەیفیم لەبیرە بۆ کا کەیفی بزراری بۆ کا کەیفی زراری بەندی بەندەوە گیرە لیرە پایانەی دێنم ئەوەش بەندی ئەخیرە لیرە پایانەی دێنم ئەوەش بەندی ئەخیرە.